ئایا ڕۆژووگرتن کاریگەری ئەخاتە سەر ڕێکی سوڕی مانگانە یاخود ناڕێکی سوڕی مانگانە؟ وە ئایا پێویستە کا خانمان سوڕی مانگانەی خۆیان ڕابگرن بۆ ئەوەی ڕۆژوەکانیان بگرن؟ سڵاوتان لێبێت. یەکەم شت ئەگەر خانمان بە ڕۆژوو بن یاخود بە ڕۆژوو نەبن هیچ کارلێکێک بە پێی علم تا ئێستا زانستی هیچ نەسەلمێنراوە هیچ کاریگەریەکی هەبێ لەسەر ڕێکی سوڕی مانگانە یا تێکچوونی سوڕی مانگانە. زۆر جار خانمان ئەڵێن کە بە ڕۆژووە بین سوڕی مانگانەمان تێکەچێ یاخود گەر بە ڕۆژوو نەبین سوڕی مانگانەمان تێکەچێ بە پێی لایەنە عیلمیەکەی واتە لایەنە زانستیەکەی هیچ تەسیرێکی نییە بەڵام لەوانەیە کەسەکە خۆی قەلق بێ مێشکی لای بێت بەهۆی ئەم شتانەوە بێت ئەگەر بێتە هۆی تێکچوونی سوڕی مانگانەکەی دووەم بابەتێک تر کە بڵاو لە ناو خانمانە زۆربەی داوا ئەکەن کە سوڕی مانگانیان بۆستێنن لە پێناوی ئەوەی کە ڕۆژوەکانیان بەردەوام بێ واتە بتوانن مانگە ڕەمەزانەکە بە هەمووی بە کاملی بگرن ئێمە ئەڵێن دیارە جستەی خانمان بە شێوەیەک خواگیان دروستی کردووە کە پێویستی بۆ ئیسراحەتە هەیە لە مانگەکە کە چەند ڕۆژێکە لە دوو ڕۆژەوە تا حەو ڕۆژە خایەنێت دیارە پێویستمان بۆ هەیە کە ئەو ئیسراحەتە بکەین لەو مانگەیە بۆیە ئەم سوڕی مانگانەی بۆ داناوین بۆیە من لەگەڵ ئەوەیانیم عیلاج بەکاربێنرێ هۆرمۆنات بەکاربێنێ خۆتان ئەزانن ئەو دەرمانانەی کە بەکاریە بۆ وەستانی سوڕی مانگانە هەمووی هۆرمۆناتە ئیتر هۆرمۆنی پرۆژسترۆن بێ بە تەنیا پرۆژسترۆن و ئیسترۆجین بێ کە بە شێوەی حەپی مەنع کە زۆربەی خانمان بەداخەوە بەبێ ئەوەی ڕاوێژ بە هیچ پزیشکێکی پسپۆڕ بکەن خۆیان بەکاری هێنن بێ ئەوەی گوێ بەنە مزاعەفاتەکانی ئەم دەرمانانە چونکە زۆر جار ئەو کەسە سەیرەکەی تەمەنێکی هەیە زەختی هەیە شەکرەی هەیە نابێ ئەو عیلاجانە بەکاربێنێت بۆیە لێرەوە ڕێنمایی خانمانەکەم کە بە هیچ شێوەیە بەبێ ڕاوێژ پەنا نەبەنە بەر ئەوەی کە لە کاتی سوڕی مانگانەکانیان عیلاج وەرگرن بۆی کە بۆیان نێت و بە ڕۆژوو بن چونکە زەرەری ئەبێ هەم بۆ جەستەیان و کاریان تێئەکات و لە هەمان کاتە ئەگەر خانمان لە کاتی سوڕی مانگانەیان بوو پێویستەکە خواردنی کامل بخۆن زۆر جار خانمان ئەڵێن ئێمە لە کاتی سوڕی مانگانەیە خواردن ناخۆین لە بەرەوەی ڕەمەزانە یاخود پێیان شەرمە ئێمە ئەڵێین لێرە وا نییە پێویستە چونکە ئەو خانمە خوێنی لێ ئەڕوا پێویستە لەو کاتە کالۆری زیاتر وەرگێ خواردنی زیاتر وەرگێ بۆیە ڕێنمانیانەکەین کە ژەمەکانی خۆیان بە مەزبوتی وەرگن و خواردنی باش بخۆن لەو کاتانەیە بۆی تەسیریان تێنەکە هیوام سەلامەتیە بۆ هەموو لایەک. سمارت وەرچەرخانە.